سەر ڕۆژێکە بڕیارێکی نەزۆکانە بە ناوی وەزارەتی خوێندنی باڵاوە دراوە بە هەژمار نەکردنی نمرەی زمانی کوردی لە پۆلی 12 بۆ کۆلیژەکانی پزیشکی ئەندازیاری زانستی بەبێ گوێدانە هیچ بنەمایەکی زانستی و منتیقی کوێرانە هاتوون زمانی داچی نیشتمانی کورسان لەکەدار بکەن و بە هەوشکۆی میلەتێک بکەنە قوربانی وڕێنەیەکی بەعسیانەی لە گۆڕنرا و زیندوکردنەوەی جارێکی دیکە ئەم بڕیارەش ئەوە دەردەکات کە خودی وەزارەتی خوێندنی تا ئێستا نەیتوانیوە مشوری ئەوە بخوات کە سەرچاوی زانستی دروست بە زمانی کوردی بە بابەتە زانستیەکان فەراهەم بکات و بتوانیە بنیادی زمانی زانستیمان پتەوتر و دەوڵەمەندتر بکات ئێمە کۆمەڵێک لە مامۆسا و دڵسۆزانی زمانی کوردی و ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی پاش تاوتوێکردنی ئەم بابەتە وامان بەبارزانی کە دەبێت دژ بەم بڕیارە کە دەبێتە بەلا بەسەر شانی زمانەکەمانە کۆبینەوە هەڵوێستێک گەڵالە بکەین بڕیاری پێویست بۆ بەرپەرزانەوەی ئەم بڕیارە بدەین و داوا لە سەرجەم لایەنە پەیوەندیدارەکان دەکەین بڕیاری پێویست لەم بارەوە بدەن و هەڵوێستی کوردانە بنوێنن کە ئەم بڕیارە دژ بە ئاسایشی نەتەوەی کورد و زمانی دایکە و دووبارە زیندوکردنەوەی بڕیارەکانی بەعسی گۆڕ بە گۆڕە هاتین ئێرە بۆ ئەوەی بە وەزارەتی خوێندنی باڵا بڵێین ئەم بڕیارەتان زۆر هەڵەیە داواتان لێ دەکەین پاشگەز ببنەوە زمانی کوردی زمانی نەتەوەی کوردە زمانی دایکە زمانی ئەو نەتەوەیە کە لە داهاتوو دەوێت بنیادی خۆی دروست بکاتن و نیشتیمانی خۆی دروست بکاتن وەزارەتی پەروەردە تازە بڕیاریدا و لە سەرەتایە بێ بە کوردی نەخوێندرێ بە ئینگلیزی بخوێندرێ وەزارەتی خوێندنی باڵاش تازە بڕیاری داوە بۆ قۆناغەکانی کۆتایی وەکو نمرە داخل نەکرێ ئەوە سوکردنی زمانی کوردی چونکە بایەخی پێنادری لەوە دووە وەکو زمانی حزبی باس ئەوانیش کتومت هەمان بڕیاریان دەرکرد کاتی خۆی کە ئێستا وەزارەتی خوێندنی باڵا دووبارەی کاتەوە هەڵبەتە ئەو بڕیارە شتێکی ئاسایییە چونکە ئەوە 12 ساڵە هەشت مدیر عام لە وەزارەتە دانیشتوون بەبێ گۆران چواریان پارتی چواریان یەکێتی بەبێ ئەوەی پسپۆر بن لە خوێندن و لە خوێندنی باڵا 12 ساڵە بڕیارێکی ڕێکوپێکیان دەرنەکردووە لەو بڕیارە سەقەتانە بەولێ